إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وعلى آله وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد، عن حصين بن محصن أن عمة له أتت النبي صلى الله عليه وعلى آله وسلم في حاجة ففرغت من حاجتها، فقال لها: أذات زوج أنت؟ قالت: نعم. قال: كيف أنت له؟ قالت: ما آلوه إلا ما عجزت عنه. قال: فانظري أين أنت منه فإنه جنتك ونارك. بەردەوامین لەسەر ئاگادارکردنەوەی ئەو ئافرەتانە کە بەر لەعنەت کەوتوون، ئاگاداریان ئەکەینەوە لەوەی کەوا خۆیان بپارێزن لە غەزەبی خوا، لە لەعنەتی خوا. ئەو ئافرەتانە، باسی لەعنەتی یەکەممان کرد، ئەو ئافرەتانەیە کەوا خۆیان ڕووت ئەکەنەوە ئەچن بۆ بازاڕەکان، کە بۆن لە خۆیان ئەدەن، کەوا سفورن، کە ئەمری خوا ئەشکێنن. وە ئێستاکە باسی موجریمی دووەم ئەکەین، لەعنەتی دووەم لەو ئافرەتانە کە کراوە، چونکە ئافرەت هەتاوەکو ئاگای لە مێردەکەی بێت هێشتا کەمە. ئەفەرمێت، حوسەینی کوڕی موحسین ئەفەرمێ، میمکم چوو بۆ لای پێغەمبەر صلی اللە علیه وسلم، چەند پرسیارێکی هەبوو، پرسیارەکانی تەواو کرد، پێغەمبەر علیه الصلوة والسلام فەرمووی، تۆ مێردت هەیە؟ فەرمووی، بەڵێ ئەی پێغەمبەری خوا. فەرمووی، چۆنی لەگەڵ مێردەکەتا؟ فەرمووی، ئەی پێغەمبەری خوا، زۆر ئەوەنە مداراتی ناکەم، ئەوەنە بە قسەی ناکەم، الا ما عجزت عنه، ئیلا مەگە بە زۆر شتێکی بۆ بکەم. دەفەرمووی، ئاگەدار بە مێردەکەت بۆ تۆ جەننەتتە و جەهەننمتە. ئافرەتەکان پیاوە باشەکانتان، ناڵێم هەموو پیاوێک، پیاوە باشەکانتان ئەو پیاوانەتان کە زوڵمتان لێ ناکەن، کە پیاوێلێکن داوێن پاکن، مەشروب ناخۆنەوە، ڕوو لە خوان. ئاگەدار بن ئەوە جەنەتی ئێوەیە و جەهەنمی ئێوەیە. بۆیە پێغەمبەر علیە الصلوە والسلام جەهەنمی بینی زۆربەی ژن بوو. هین ئەوەیە مقەیەتی پیاوەکانیان ناکەن. وەکو لە فەرموودەی تر هاتووە هەندێ عولەما ئەفەرموون لە سەنەدەکەی ضعفی تیایە، ئەفەرمێ هەچ ئافرەتێ بمرێ پیاوەکەی لێی ڕازی بێ ئەچێتە بەهەشتەوە، ئەگەر پیاوەکەی لێی ڕازی نەبێ ناچێتە بەهەشتەوە. ئافرەت زۆر ئافرەت هەبووە لە زەمانەی پێغەمبەر صلی. اللە علیه وسلم شووی نەکردە. وتیەتی ئەی پێغەمبەری خوا بەتەمام شوو بکەم حەقی پیاو لەسەر من چیە؟ فەرمووی هەموو گیانی چڵک و جەراعەت بێت لە تەوقی سەرێوە هەتاوەکو پەنجەی پای بە زبانت بیلێسیتەوە ئێستا حەقیت نەداوە. فەرموویەتی وەڵاهی شوو ناکەم. شووی نەکردە ئافرەتەکە. ئافرەتی ئەمڕۆ خاسەتەن. یەکەم لەعنەت کە بەرەو ئافرەتانە ئەکەوێ ئەم ئافرەتانەن کە بە قسەی پیاوەکانیان ناکەن لە تاعەت و لە چاکەیا ها پیاوی باسی پیاوی باش ئەکەین نەک پیاوی عارەق خۆر هەتاوەکو شەو دوعا دوانزەی شەو ئەمجا بە سەرخۆشی بێتە ماڵەوە نەک پیاوێک سوجدە بۆ خوا نەبا ئەمە واجبە لەسەر ئەو ئافرەتە تەڵاقی خۆی لێ بسێنێت. نا باسی مسوڵمان ئەکەین باسی ئیماندار ئەکەین. ئەو ئافرەتەی کە بە قسەی پیاوەکەی ناکا، کە موخالەفەی پیاوەکەی ئەکا، ئەم ئافرەتە تاوانێکی زۆر گەورەی هەیە لە حەقی نەفسی خۆیدا، لە حەقی پیاوەکەیدا، لە حەقی دینەکەیدا. ئەما لە حەقی نەفسیدا ئەوەیە کە پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام وەکو لە سەحیحی موسلیمدا هاتووە ئەفەرمێت، والذی نفسی بیدە، بەو خوایەی کەوا نەفسی منی بەدەستە، پێغەمبەر ئەفەرمێ صلی اللە علیه وسلم، ما من رجل یدعو امرأته الی فراشها فتأبی علیه، هیچ هیچ پیاوێک نییە کە بانگی خێزانەکەی بکا بێ بۆ سەر جێگا، واتە جیماعی لەگەڵا بکا، فتابی علیها ئافرەتەکە تابی علیها نەیەتە سەر جێگا لەگەڵیا ڕوونەداتە ئەو پیاوە بە قسەی ئەو پیاوە نەکا ئەفەرمێت الا کان الذی فی السماء ساخطا علیها حتی یرضی عنها ئەو ئافرەتە کە نایەتە سەر جێگا لەگەڵ پیاوەکەی ئیلا ئەوەی کە لە ئاسمانە لەو ئافرەتە توڕەیە هەتاوەکو ئەگەڕێتەوە بۆ لای پیاوەکەی و پیاوەکەی ڕازیەکا. کێ لە ئاسمانە؟ خوای گەورە و میهرەبان لەو ئافرەتە توڕەیە ساخطا علیها حتی یرضی عنها یعنی زوجها هەتاوەکو مەگەر مێردەکەی لێ ڕازی بێ بە بەردەوامی خوا لەو ئافرەتە بە توڕەیە. هەیە ئافرەتی وا زۆر هەیە و لە ڕیوایەتی ترا ئەفەرمێت کە بانگی بکا بۆ سەر جێگا نەیە لعنتها الملائکە حتی تصبح هەتاوەکو بەیانی مەلائیکە لەعنەتی لێکا. ئەو ئافرەتانە هین ئەوەیە زۆربەیان جەهەنمین ئافرەت الا ما رحم ربی لە پەراسووی گێڕ دروست کراوە لەوەی لای بانەوە جا ئەوەی لای بانەوە زیاتر گێڕە زۆر گێڕە ئافرەت الا ما رحم ربی ئیلا چەند ئافرەتانێک کە زۆر لە خوا ترس بن. خاڵێ تر لەوانە ئەم ئافرەتە کە بە قسەی پیاوەکەی ناکا کە وجوب بۆ پیاوەکەی دانانە بەڵکو جوێنشی پێ ئەدا هەر حسابی بۆ ناکا ئەوە بەهەشتی لەسەر خۆی حەرام کردووە. پێغەمبەر علیه الصلوة والسلام 1932 لە صحیح ترغیب و ترهیبدا ئەفەرمێت اذا صلت المرأة خمسها ئافرەتی ئیماندار بەخودای ئیشی ئێوە گەلێ ئاسانە تەکالیف لەسەر ئێوە زۆر ئاسانە گەر خۆتان بزانن ئەفەرمێ اذا صلت المرأة خمسها وصامت شهرها وحفظت فرجها ئەمە سێ پێنج فەرزە نوێژەکەی بکا لە مانگێکا جار وا هەیە بە دە ڕۆژ نوێژ ناکا مانگی ساڵێک کە دێ مانگی ڕەمەزان بە ڕۆژوو بێت داوێن خۆی بپارێزێت چوارەم شت وأطاعت زوجها بە قسەی پیاوەکەی بکا چی پێ وت بەسەر چاو پێغەمبەر علیە الصلوة والسلام ئەفەرمێت کە نانی نیمەڕۆی بۆ پیاوەکەی دانا بەدیارەوە بوەستێ هەتاوەکو نانەکەی تەواوەکا هێشتا ها بەلای ئافرەتەکەوە. نانی عیشای بۆ دانا ئەبێ بە دیارەوە بوەستێ هەتاوەکو نانەکەی ئەخوا هێشتا ها بەلای ئافرەتەکەوە. حەقی پیاو زۆرە لەسەر ئافرەت خصوصا ئافرەتی ئا ئەم زەمانە یەکێکە لە نیشانەی قیامەت کە ئافرەت ئاوا بە قسەی پیاوی ناکا و کەوا خۆی ڕووتەکاتەوە و دەرەچێتە دەرەوە بە ناوی حوڕیەتەوە ئەفەرمێت وأطاعت زوجها پێنج فەرزە نوێژەکەی بکا مانگی ڕەمەزان بگرێ داوێن خۆی بپارێزێ لە حەرام بە قسەی پیاوەکەی بکا قیل. لها، بەو ئافرەتە ئەوترێ لە ڕۆژی قیامەتا، ادخلی الجنە من ای ابواب الجنە شئت، چۆ بەهەشتەوە لە هەر کام قاپی بەهەشتەوە گەرەکتە بچیتە ژوورەوە بچۆ ژوورەوە، هەر هەشت قاپی بەهەشتت بۆ کرێتەوە ئەی ئافرەتی مسوڵمان کەوا پێنج فەرزە نوێژەکەت بکەی بە جوانی. مانگی ڕەمەزان بە ڕۆژوو بی داوێن خۆت بپارێزی بە قسەی پیاوەکەت بکەی کە هەر هەشت قاپی بەهەشتت بۆ کرێتەوە پێی ئەڵێن بچۆ بەهەشتەوە لە کامەی ئەڕۆ بڕۆ بەڵام ئەگەر بە قسەی پیاوەکەی نەکرد ئەوە ئەو کاتە بەهەشتی لەسەر خۆی حەرام کرد بەهەشتی لەسەر خۆی حەرام کردە. پێغەمبەر علیە الصلوە و السلام لە فەرموودەیەکی تردا 1948 لە صحیحی ترغیب و ترهیبدا ئەفەرموێ، اثنان لا تجاوز صلاتهما رؤوسهما، دوو کەس هەن نوێژەکانیان و کردەوە چاکەکانیان هەتاوەکو بان سەریان ناڕوا، واتە سەر ناکەوێ بۆ لای خوای پەروەردگار، الیه یصعد الکلم الطیب والعمل الصالح یرفعه. ئەوان نا هەتاوەکو سەریان ناڕوا ئەم دوو کەسە، یەکێکیان، عبد ابق من موالیه حتی یرجع، عەبدێک لە سەیدەکەی عاسی ئەبێ، ئەمە هیچی قەبوڵ نیە کردەوەی عیبادەتی هەتاوەکو ئەگەڕێتەوە بۆ لای سەیدەکەی، وامرأة، ئافرەتێک، عصت زوجها حتی ترجع. ئافرەتێک قسەی پیاوەکەی بشکێنێ بە قسەی پیاوەکەی نەکا هیچ عیبادەتت قەبوڵ نیە ئەی ئافرەت هیچ ڕۆژۆکەت قەبوڵ نیە هیچ چاکەیەکت بەرزەوە نابێت حتی یرجع هەتا نەگەڕێتەوە بەلای پیاوەکەی هەتا پیاوەکەی لێی ڕازی نەبێ ئا ئاوهایە ئەمە عیبادەتیان قەبوڵ نابێ ئەم ئافرەتانە ئەمە موجریمن لە حەقی نەفسی خۆیاندا خۆیان بە دەستی خۆیان غەزەبی خوا لەسەر خۆیان حەڵاڵەکەن لەعنەتی خوا لەسەر خۆیان حەڵاڵەکەن دووهەم موجریمە دەربارەی بە پیاوەکەی موجریمەیە تاوانبارە چونکە پێغەمبەر علیە الصلوە و السلام ئەفەرمێت لە صحیح الجامع دا 5295 ئەفەرمێت لو كنت آمرا احدا ان يسجد لغیر اللە لامرت المرأة ان تسجد لزوجها ئەگەر بهاتبایە و سوجدە بردن بۆ غەیری خوا دروست ببوایە ئەمرم کردە ئافرەت کە سوجدە بەرێ بۆ پیاوەکەی لەبەرئەوەی ئەوەنە حەقی لەسەرێتی بەڵام دروست نیە سوجدە بەرین بۆ غەیری خوا. ئەفەرمێت والذی نفس محمد بیدە بەو خوایەی کەوا نەفسی محمدی بەدەستە صلی اللە علیه وسلم لا تؤدی المرأة حق ربها حتی تؤدی حق زوجها كله. بە خودای ئافرەت ناتوانێ حەقی خوا بداتە خوای پەروەردگار هەتاوەکو حەقی پیاوەکەی نەدا هەمووی ئەبێ حەقی پیاوەکەت بدەی ئەمجا کە خوای پەروەردگار لێت ڕازی بی وەکو چۆن رضا الله في رضا الوالدين وسخطه في سخطهما ئا ئاوهایە ڕەزابوونی خوا لەگەڵ ڕەزابوونی دایک و باوکی چاکە لەگەڵ منداڵە غەزەبی خواش لەگەڵ غەزەبی دایک و باوکە لە منداڵ ئا ئەم ئافرەتەش لەگەڵ پیاوەکەی ئاوهایە ئێستاکە پیاوەکەی فەرزترە لە دایک و باوکی پیاوەکەی پێی بڵێ دایکت مرد نابێ بچی بۆ ماڵ دایکت ئەبێ نەچێت. ئەو ئافرەتەی کە لە ماڵ دەرەچێت بەبێ ئیزن پیاوەکەی، مەلایکە لەعنەتی لێکا هەتا ئەگەڕێتەوە. ئەمە ئەم ئافرەتانە هەموویان بەر لەعنەت ئەکەون، هەموویان بەر غەزەبی خوا ئەکەون. عیبادەتی خوای خۆت بکە، پیاوەکەت بگرە بە دڵ و بە گیان، تۆ بەهەشتیت. پێش فەرزە نوێژەکەت مانگی ڕەمەزان بە ڕۆژوو بە، خۆت بپارێزە لە حەرام، بە قسەی پیاوەکەت بکە، هەر هەشت قاپی بەهەشتت بۆ ئەکرێتەوە. ئەم ئافرەتە تەعداکە لە دینش جورمێکی گەورەی کردووە بەرامبەر بە دینش چونکە پێغەمبەر علیه الصلوة والسلام ئەمری پێ کردووە کە بە قسەی پیاوەکەی بکە لە هەموو شتێکا کە لەسەر تاعەت بێت ئیلا ئەمری پێ بکا بە شتێکی مخالەفەی شەرع ئەو کاتە ئافرەتەکە بۆی هەیە بە قسەی نەکا. لا طاعە لمخلوق فی معصیە الخالق، گوێڕایەلی نییە بۆ هیچ مەخلوقێک کە ئەو مەخلوقە ئەمرەکەی فەرمانەکەی کە پێ ئەکا مخالەفەی شەرع بێت، مخالەفەی خوای پەروەردگار بێت، نابێ بە قسەی بکەی هەر کەسێ بێ نابێ بە قسەی بکەی. پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەفەرمێت، خیر النساء، باشترین ئافرەت ئەوەیە، التی تسره اذا نظر، تسره اذا نظر وتطیعه اذا امر ولا تخالف فی نفسها ولا مالها بما یکرە، چاکترین ئافرەت ئەو ئافرەتەیە لەلای خوا کە پیاوەکەی هاتە ماڵەوە سەیری کرد بزەخەنینە بیگرێ پیاوەکەی دڵخۆش بێ پیاوەکەی ئافرەتەکە ببینێ و هەچ ئەمرێکی پێ بکا قەت یەک و دووی لەگەڵا ناکا. کوردەواری خۆمان ئەڵێ نەک ئەم بڵێ سیر ئەو بڵێ پیاز. ئەوە ژیان لەگەڵ ئەو ئافرەتە ناچێتە سەر ئەگەر کەسێکی چاک بێ ئیلا مەگەر کەسێ خۆی ڕوو لە خوا نەبێ ئافرەتەکە چی پێ ئەڵێ با بڵێ. ئافرەتەکەت بینی دڵت پێی خۆش بێت و هەچ ئەمرێکی پێکەی بۆ جێبەجێ بکە ئەمرەکە دە حدودی شەرعایە. و موخالەفەی ناکا لە نەفسی خۆیدا و لە ماڵی ئیلا مەگەر شتێ کە پێی ناخۆش بێ و کە شەرعی نەبێ. وە ئافرەت نابێ بە ڕۆژوو بێ ڕۆژووی سوننەت ئیلا ئەبێ ئیزن لە پیاوەکەی وەرگرێ گەر پیاوەکەی بڵێ بەیانی بە تەمام بە ڕۆژوو بم چی ئەڵێی؟ ئەگەر وتی بە ڕۆژوو بە بە ڕۆژوو وتی بە ڕۆژوو مەبە نابێ بە ڕۆژوو بی حەرامە لەسەرت لە جیاتی ئەجر و پاداشت تاوانبارە بی. ئەمانە بەر ئەم لەعنەتانە ئەکەون، بەر ئەم غەزەبانە ئەکەون، با خۆیان بپارێزن و بگەڕێنەوە بۆ لای خوای گەورە، بە قسەی پیاوەکانیان بکەن، سەربەرزی ئەو ئافرەتانە لەوەدایە کە بە قسەی مێردەکانیان بکەن، کە لە ژێر ئەوامری ئەمرەکە مێردەکانیان بن، چیان وت بەسەر سەر و بەسەر چاو، تۆ چیت هەیە و بەتەمای چیت؟ اقول ما سمعتم واستغفر الله العظیم لي ولكم. الحمد لله رب العالمين له الحمد الحسن والثناء الجميل وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له يقول الحق وهو يهدي السبيل وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه والتابعين أما بعد. خوای گەورەو میهرەبان لە قورئاندا ئەفەرموێت، یا ایها الذین آمنوا قوا انفسکم واهلیکم نارا، ئەی ئەو کەسانەی کە خوای پەروەردگار منەت ئەکاتە بانتان بە ئیمانەوە کە ئیمانی داوە پێتان، خۆتان بپارێزن و ماڵ و منداڵتان بپارێزن لە ئاگری جەهەنم لەو ئاگرەی کەوا سوتەمەنیەکەی بەرد و بەشەرە. چۆن خۆت حەزەکەی چاک بیت ئاوا حەز بکە خێزانەکەت و منداڵەکانت چاک بێ چۆن خۆت هەڵئەسی بۆ نوێژی بەیانی بەتەمای ئەجر و پاداشتی منداڵەکەت کە نوێژی لەسەرە و خێزانەکەت هەڵیسێنە بۆ نوێژ چۆن خۆت حەز ناکەی توشی حەرام بی ئاوا حەز مەکە کە خێزانەکەت و کە منداڵەکانت توشی حەرام بن قو انفسکم واهلیکم نارا. خۆتان بپارێزن، ماڵ و منداڵتان بپارێزن لە ئاگری جەهەنم، ئەمریان پێ بکەن کە بە تەقوای خوا، لە خوا بترسن. ئەمە ئەو کەس ئەو ئافرەتانەی کە بە قسەی مێردەکانیان ناکەن بەر ئەم لەعنەت و بەر ئەم غەزەبانە ئەکەون. ئافرەتی سێهەم کە بەر لەعنەت ئەکەوێت ئەو ئافرەتانەن، کە دەموچاو هەڵئەگرن وە ئەو ئافرەتانەن کە دەموچاویان بۆ هەڵئەگرن ئەمە زۆربەی ئەگرێتەوە ئەمەش دەقی لەسەرە و نەسی سەریحی لەسەرە وە زانایان ئیجماعن کۆن لەسەر ئەوەی کە ئەم شتە حەرامە و کەبیرەیە چونکە لەعنەتی لەسەرە. ئەوش ئەوەیە پێغەمبەر صلی اللە علیه وسلم لە صحیحی مسلمدا 2125 ئەفەرمێت، لعن اللە الواشمات والمستوشمات. طبعا حەدیثەکە لە عەبدوڵای کوڕی مەسعودەوەتە ئەفەرمێ گوێم لێ بوو پێغەمبەر صلی اللە علیه وسلم وای فەرموو، لعن اللە الواشمات والمستوشمات. ئەو ئافرەتانە یا ئەو پیاوانەی کەوا خاڵ دائەکوتن و ئەو کەسانەی کە خاڵیان بۆ ئەکوتێت. دووهەم، والنامصات والمتنمصات، ئەو ئافرەتانەی کە دەموچاویان نەمس ئەکەن واتە دەموچاویان هەڵئەگرن و ئەو ئافرەتەش کە دەموچاویان بۆ هەڵئەگرێت پارەکەیشی حەرامە. ئیلا عولەما هەندێکیان ڕێیان بەوە داوە ئافرەتێک بێ. ڕیش دەربکا، توکی زۆر بێت، شواربی زۆر بێت، پێوە دیار بێت، ئەو کاتە مەجالیان داوە کە ئەوانە لابدرێن. بەڵام قەزێی برۆ، قەزێی برۆ مەمنوعە دەستکاری کردنی، چونکە زۆربەی زانایان لەسەر ئەوەن کە نامیسە و متنمصات ئەو ئافرەتەیە کە وا دەستکاری برۆی ئەکا، ئاوا باریکی ئەکاتەوە وەکو تاڵە تیرە، ئەو ئافرەتانە مەلعونن، ئەو کەسەی کە قاژ برۆیان بۆ هەڵەگرێ لەعنەت لێکراون. النامصات والمتنمصات والمتفلجات للحسن، ئەو ئافرەتانەی کە وا بەینی دگانەکانیان ئەکەن، دگانەکانیان زۆر چۆتە یەکا، ئا منداڵ ئافرەتی کچۆڵە یەعنی کاتێ گەورە ئەبێ خۆمان ئەڵێین دگانی ئەلێی دەنکە برنجە، بەینی دگانەکانی هەیە، بەینی هەیە دگانەکانی، ئەم ئافرەتە بەتەمەنە هەڵەسێ بەینی دگانەکانی ئەکا لەلای هەندێ کەس. بۆ ئەوەی پێی بڵێن وەڵا ئەمە هێشتا گەنجە و جوانە دەستکاری دگانی ئەکا ئەمەش لەعنەتی لێ کراوە ئەفەرمێت، المغیرات خلق اللە، ئەو کەسانەی کەوا تەغیری خەڵقەندەی خوای پەروەردگار ئەکەن. تەغیری خەڵقەندەی خوای پەروەردگار ئەوەیە ئەم برۆ جوانەی داوە پێت تۆ بچی دەستکاری بکەی، دگانی جوانی داوە پێت تۆ بچی دەستکاری بکەی. یەعنی شتێک زیادە بێ لە گیانتا دەربچێ لە گیانتا شەرع ئەمری پێ کردبێت بمێنێت ئەبێ بمێنێت بڕینی ئەو شتە تەغیری خەڵقی خوایە وە شتێک لە گیانتا زیاد بکا شەرع پێت بڵێ ئەو شتە ببڕە نەیبڕی ئەوە تەغیری خەڵقی خوایە. ئا بەو شێوەیە کاتێ ئەمەی فەرموو عەبدوڵای کوڕی مەسعود ئەیگێڕاوە، ئافرەتێک لە بەنو ئەسەد هات کە ئوم یەعقوبی پێ ئەڵێن، وتی ئەوە بیستومە حەدیسێکی وات وتووە، ئەڵێی لەعنەتی خوا لەو کەسانە بێ کە برۆ هەڵەگرن، ئەو کەسانەی کە بۆیان هەڵەگرێ، ئەو کەسانەی کە خاڵ ئەکوتن. ئەو کەسانەی کەوا دەستکاری خەڵقەندەی خوا ئەکەن، وتی، بەڵێ، چۆن لەعنەت لە کەسێ نەکەم کە پێغەمبەری خوا لەعنەتی لێ کردبێ، کە خوای گەورە لەعنەتی لێ کردبێ. وکانت تقرأ القرآن، ئەو ئافرەتە قورئانی زۆر ئەخوێنا. وتی، کوا شتی وا لە قورئانا هەیە؟ فەرمووی، بەڵێ هەیە. ئێ فەرمووی، من ئەملا و ئەمسەر و ئەوسەر قورئانم خوێندیوە، شتی وای تیا نییە. وتی، بڕۆ باش بیخوێنەوە، تیایەتی. ئەڵێ هەندێکی پێ چوو هاتەوە وتی کوا نەمبینی؟ فەرمووی نەتبینی خوا لە سوڕەتی الحشر ئەفەرمێت وما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنه فانتهوا فاتقوا الله ان الله شدید العقاب ئەوەی پێغەمبەر صلی الله علیه وسلم پێتان ئەڵێ چاکە بیکەن وەری بگرن و بیکەن ئەوەی وا نەهی لێتان کردوە وتیەتی ئەمە مەکەن فانتهوا ئەبێ دوورەوە بکەوی نەیکەی کەواتە لەعنەتی کردووە وە خوای پەروەردگار لە قورئانا ئەفەرمێت اطیعوا اللە و اطیعوا الرسول وە لە قورئانا ئەفەرمێت ومن یطع الرسول فقد اطاع اللە ئەوەی بە قسەی پێغەمبەر بکا عەینەن وەکو ئەو وایە کە بە قسەی خوای کردبێ چونکە پێغەمبەر صلی اللە علیه وسلم لە خۆیەوە قسە ناکا. ئەمجا کە ئافرەتەکە وتی، دەی خێزانەکەی تۆ ئاوها ئەکا، عەبدوڵای کوڕی مەسعود شتێکی ئاوای تیایە، نازانم برۆی هەڵەگرێ، نازانم خاڵ دائەکوتێ، وتی، بچۆ سەیری کە بزان شتی وای هەیە، ئەڵێ ڕۆیی بۆ ماڵیان سەیری کرد هیچی وا نییە، گەڕاوە فەرمووی، وەڵڵاهی ئەگەر شتی وا بکا ئەبێ من تەڵاقی بدەم، عەبدوڵای کوڕی مەسعود فەرمووی. لم اجامعها یەعنی لم اطئها نابێ جیماعی لەگەڵا بکەم و ئەبێ وازی لێ بێنم بەڵام شتی وای تیا نەبینی. ئەمە ئەم نەسەش هاتووە لەسەر ئەو ئافرەتانە کە دەستکاری برۆیان ئەکەن پیاوەکان ئێوەش مەسولن لە قیامەتی ئەم لەعنەتە بەرتان ئەکەوێ. لەعنەتی چوارەم ئەو ئافرەتانەی کە خۆیان ئەشوبهێنن بە پیاوەوە. وە ئەو پیاوانە و ئەو گەنجانەی کە خۆیان ئەشوبهێنن بە ئافرەتەوە ئەمەش لەعنەتی لێ کراوە، واللعنە هو الطرد من رحمە اللە، دەرچوونە لە ڕەحمەتی خوا، کەبیرەیە ئیشەکەی حەرامە، پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەفەرمێت، لعن رسول اللە صلی اللە علیه وسلم المتشبهین من الرجال بالنساء والمتشبهات من النساء بالرجال. لە تەرغیب و تەرهیب دا 2068 ئەفەرمێ پێغەمبەر صلی اللە علیه وسلم لەعنەتی کردووە لەو پیاوانەی کە خۆیان ئەشوبهێنن بە ئافرەتەوە. و لەعنەتی کردووە لەو ئافرەتانەی کە خۆیان ئەشوبهێنن بە پیاوەوە. عادەتی پیاو وایە کە پانتۆڵ بکاتە پای، نەمان بینیوە ئافرەت پانتۆڵ بکاتە پای، ئەوە ئەم لەعنەتە ئەیگرێتەوە. ئافرەتی پانتۆڵ لە پا لەعنەت ئەیگرێتەوە. ئەو ئافرەتەی کە لە ڕۆیشتنا خۆی ئەشوبهێنێ بە پیاوەوە، لە قسەکردنا، لە حەرەکاتیا، لە هەڵسوکەوتیا، لە حەیا و شەرمیا، ئەوانە لەعنەت لێکراون کە خۆیان ئەشوبهێنن بە پیاوەوە. وە ئەو گەنجانەی کە وا نازانی نێرە بکور نازانی ئافرەتن کە پرچەکانیان چۆن ئەبڕن، کە جلوبەرگەکەی بەریان چۆنە، کە هەڵسوکەوتیان چۆنە، خۆیان ئەشوبهێنن بە ئافرەتەوە، ئەمانە. هەروەها لەعنەتیان لێ کراوە، وە پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەفەرموێت، ثلاثة لا یدخلون الجنە، سێ کۆمەڵە کەس هەن ناچنە بەهەشتەوە، العاق لوالدیه، ئەو کەسەی کەوا ئەزێتی دایک و باوکی ئەدا، ئەمە یەک. دووهەم، والدیوث، ئەو پیاوەی کە دەیوثە، واتە ناشەرعی لە ماڵەکەیا ئەبینێ دەنگ ناکا. دەنگ ناکا هیچ ئەمە پێی ئەوترێت دەیوس. سێهەمیان ورجلە النساء ئەو ئافرەتانەی کە خۆیان ئەشوبهێنن بە پیاوەوە و ئەو پیاوانەش کە خۆیان ئەشوبهێنن بە ئافرەتەوە ئەمانە لەعنەتیان لێکراوە. ئەمانە بە شتێ سوک دامەنەن کارێکی گەورەیە ئەمە موسیبەت موسیبەت خۆمان بە دەستی خۆمان ئەیهێنین بە سەری خۆمان هەتاوەکو بگەڕێینەوە بۆ لای خوای گەورە و میهرەبان خوا لە خۆمان ڕازی بکەین نەک خەڵکی دوو گەنج لە بازاڕەکە پێت بڵێ ئا ئەو ئافرەتە چەند جوانە لەگەڵ پیاوەکەیشیاتا ئەمە کەیترە لێ ئا خۆزگا ئەو ئافرەتە شەو لەگەڵ منا بوایە ئەوە داوە ئەوە هەر حەیاچوونە بۆ پیاوەکە و بۆ ژنەکەش بۆیە ئەم لەعنەتانە تش بەرەکەوێ. خۆتان بەر لەعنەتی خوا مەکەن پیاوەکان و ئافرەتەکان خۆتان بپارێزن لە غەزەبی خوا خۆتان بپارێزن لە لەعنەتی خوا جوانی ئەوە جوانە لە ڕۆژی قیامەت کە یوم تبیض وجوه و تسود وجوه ڕۆژی قیامەت ڕۆژێکە هەندێ دەموچاو سپیە یا ڕەبی خودایە ڕوومان سپی بکەی و هەندێ دەموچاو ڕەشە. ئەگەر ڕووت ڕەش بێ لە قیامەت چی ئەکەی؟ لەوێ جوانیەکەت کێ تێ داڵدەت بدا و کێ تێ بڵێ وەڵا جوانی؟ بەرەو جەهەنم ئەڕۆی، بەرەو لەعنەت ئەڕۆی. هەوڵ بدەن بگەڕێنەوە بۆ لای خوای گەورە و میهرەبان، ئاگاداری منداڵەکانمان بین، کچەکانمان، کوڕەکانمان، هەتا لە ژێر دەستمانا ماون. خوای گەورە و میهرەبان ئاخر خێرمان بکا. خوای گەورە و میهرەبان لە گوناهەکانمان خۆش بێت. و مەدرەسەیەک هەیە لەو بەرەوە لەو بەر شارعەکەوە مەدرەسەی ڕۆژهەڵات لە دوای بانگی عەسر ناوەنووسن هەر کەسێک گەرەکێتی بەتەمەن بێ منداڵ بێ هەرچۆنێ بێت نەخوێنەوار بێ خوێنەوار بێ ناوی ئەنووسن بۆ دەرس وتنەوە پێیان یەعنی بۆ خوێنەواری مەدرەسەی و عەینی شەهادەی تیایە و هەر کەسێک گەرەکی بێ ئەلەو مەدرەسەیە ناو ئەنووسن لە دوای عەسر خوای گەورەو میهرەبان لە گوناهەکانمان خۆش بێ ان اللە وملائکته یصلون علی النبی یا ایها الذین آمنوا صلوا علیه وسلموا تسلیما اللهم صل علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد اللهم رد المسلمين إلى دينك ردا جميلا اللهم ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه اللهم ربنا أرنا الحق أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه يا رب العالمين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب اللهم ربنا اغفر لنا هزلنا وجدنا وخطأنا وعمدنا وكل ذلك عندنا ربنا لا تجعل الدنيا أكبر همنا ولا مبلغ علمنا ولا إلى النار مصيرنا واجعل الجنة هي دارنا وقرارنا يا رب العالمين إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون ولذكر الله أكبر وأقم الصلاة.